ڕۆژەیەک لە سەتڵێکی خۆڵۆ دەستی پێکردو ئێستا گەڕەکێک پێوی پابندن ئاگرەکەی تانجەرۆ بۆ چیمەن ئیسماعیل بۆ سەرچاوەی بیرۆکەی جیاکردنەوەی مادە پلاستیکەکان لە پاشماوەکانی دیکەی ماڵەکەی دەبەی ئاو شەربەت و هەموو مادانی کە لە نایلۆن دروستکراون تێکەڵ بە پاشماوەی دیکەیان ناکات و بەجیا لە سەتڵێکدا فڕیان دەدات شارێکی جوانمان هەیە شارێکی سەوزمان هەیە شارێکی پاکوتەمیزمان هەیە ئێمە ئەبێ هەوڵ بین کە ژینگەکەشمان دروست بێ چونکە ئەم شارە تاسەر بۆ ئێمە نییە بۆ نەوەکانی دوای خۆمانە هەوڵ بین کە ژینگەیەکی تەندروستیان بۆ دابینکەین سەتڵی خۆڵەکەی چیمەن ڕەنگە یەکەمین سەتڵ بێت لە هەرێمی کوردستاندا کە تایبەت کرابێت بە پاشماوە پلاستیکەکان چونکە تاوەکو ئێستا خۆڵ و خاشاک هەمووی بە تێکەڵی فڕێ دەدرێت بەڵام خەونەکەی گەورەترێت چونکە هەر کات دەگات بە منداڵێک ڕێنمایی ئەویان دەکات کە ئێستا و ئایندەی ژینگەی کوردستان بپارێزن نەوەی ئێمە لە مناڵیەوە فێرەکراین کە پارچەیەک نان نەخێنە ناو خۆڵ و خاشاکی تر یان نەخێنە سەر شەقام چکە خواچاومان کوێرەکە تا ئەم تەمەنەشم لە ڕاستیە ناوێرم من پارچەیە نان بکەمە خاشاکی ترەوە یا سەر شەقام ئەوانێ خۆزگە ئێمە ئەم نەوەیەمان بە شێوەیەکی کە پەروەردە ئەکرد پەروەردە ئەکرد بە خۆشەویستی بۆ شارەکەی بۆ ژینگەی شارەکەی بەوەی کە مادەی پلاستیک نەکاتە خۆڵ و خاشاکی تر ڕۆژەکەی چیمەن چەند ڕۆژێکی بەس بوو کە خەڵکی گەڕەکەکەی لەسەری ڕابێن ئێستا جگە لە خۆی پێنج ماڵی دیکەی دراوسێشی دەبوو نایلۆن لەو سەتڵەدا فڕێدەدەن کە ئەو دایناوە کە باسی بۆ کردین زۆرمان پێخۆش بوو ئێستا خۆم وام لێ هاتووە کە لە چوارتا باخمان هەیە لەوێ کە لایلۆن و پاشماوەشتی ئەو پلاستیکی بێ ئەکینە علاگەیەکە و ئەهێنینەوە بە ماڵەوە ئەکینە ناو سەتڵەکەەوە ئۆتۆمبیلەکانی کۆکردنەوەی خۆڵ و خاشاک هەموو ڕۆژێک ڕیسەکەی چیمەن و دراوسەکانی دەکردەوە بەخوری چونکە نایلۆنە کۆکراوەکانیش دەخەنە هەمان حاویەوە کە پاشماوەی دیکەی تێدا بوو بەڵام بڕیارێکی نوێی شارەوانی بۆ ئەمان هەواڵێکی خۆشە چونکە لە هەفتەی ئایندەوە وەک قۆناغی یەکەم دەبێت چێشخانە و دوکانەکان نایلۆن لە پاشماوەی دیکە جیا بکەنەوە و تێکەڵ ناکرێن کۆمپانیەکانمان ئاگادار کردوێتەوە کە هەرێکی سیارێکی تایبەت بە هەڵگرتنەوەی پلاستیک و کاغەزی خۆی جیا بکاتەوە بە ڕەنگێکی جیاواز و ئارمی لەسەر دانێ بۆ ئەوەی لە سەرەتای هەفتەی داهاتوو ئێمە دەستکەین بەو کارە ڕۆژانە لە سلێمانی زیاتر لە 1200 تۆن خۆڵ و خاشاک کۆ دەکرێتەوە کە بە پێی ئاماری شارەوانی زیاتر لە 150یان دەبە و پاشماوە پلاستیکەکانن کە گەورەترین هەڕەشە و مەترسین لەسەر خاک و ژینگەی کوردستان دەبەی ئەوە ئەو دەوانەش کە خواردنەوەکانی دیکەیان تێدایە هەڕەشە و مەترسیەکی گەورەن لەسەر پیسبوونی ژینگە چونکە هەرێکێکیان زیاتر لە 500 ساڵیان پێویستە بۆی لەگەڵ خاکدا تێکەڵ بن و بتوێنەوە بەڵام بەکارهێنانیان لە هەرێمی کوردستان ئەوەندە زۆرە ئەگەر تا چەند ساڵێکی دیکە کارگەی ڕیسایکلین نەبێت بەشی زۆری خاکەکەی نایلۆن هەڕەشەی پیسبوونی لێ دەکات هاوکار یاسین ڕووداو سلێمانی